بەبۆنەی نزیکبوونەوە لە کردنەوەی دەرگای قوتابخانەکان، ئەنجوومەنی سۆرانی کۆمەڵی دادگەری جلوبەرگی قوتابخانەی بەسەر 70 مناڵی کەمدەرامەت و یەتیم دابەشکرد. خوای گەورە میهرەبان، سوپاس بۆ خوای پەروەردگار ئەو ساڵیش بەبۆنەی نزیکبوونەوەی دەرگاکانی خوێندن وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی دادگەری و پرۆژەی بێباوکان منداڵانی بێناز توانیمان ئەو ساڵیش بۆ نزیکەی 100 منداڵی بێباوک کەلوپەلی قوتابخانە جلوبەرگ و پێڵاو ئامادە بکەین. تەبعەن ئەوەش لێرە بە هاوکاری خێرمەند و خەڵکی خێرخوازە کە سپۆنسەری ئەو هاوکاریانە ئەکەن، بۆیە لێرانەوە دوعای خێریان بۆ ئەکەین کە هاوکارمان بوون و داواشیان لێکەن کە بەردەوام بن بۆ ئێمە لە هەموو وەرزەکان، لە جەژنەکان، لە کاتی خوێندن، لە ڕەمەزان بتوانین هاوکاری ئەو خەڵکەی بکەین و دڵیان خۆشکەین. ئەگەر بە شتێکی کەمیش بی خوای گەورە لە فیردەوسی ئەعلا پاداشیان بدەتەوە إن شاء الله. لای خۆیانەوە ئەم هاوڵاتیانە سوپاسی ئەنجومەنی سۆرانی کۆمەڵگان کرد کە هەمیشە لە بۆنە و یادەکان هاوکاری خەڵکی کەمدەرامەت دەکەن. بسم الله الرحمن الرحیم. خوا خێری و بنووسی یا ربی، خوا برای ئەو کۆمەڵەی ئێنگۆ هەموو لایەکی ئەو مسلمانانە یارمەتی ئەو هێتیمانادا، ئەو چاوگەشانادا، ئەو دایکێتیمانادا، خوا خێری هەموو لایەکی بنووسی. ئەرێ وەڵڵاهی زۆر زۆر پێویستیان پێیە. ئەرێ وەڵا منداری وەیە هیچی نییە، مارەوە هیچی نییە، هاوکارێکی زۆر زۆر باش و کرد، خوا خێر و بنووسی. دەستخۆشی لە کۆمەڵی دادگەری کوردستانەکەین بۆ ئەو دەست پێشخەریە بۆ ئەو خەڵکە فەقیر و هەژارەکە ئەنجامیدایە. زۆر سپاسیانەکەین، هیوادارم هەردەم سەرکەوت و سەربەرز و سەرفراز بن. بە تەئکید ئەو هاوکاریانە جێی دڵخۆشی ئەو فەقیر و هەژارەیە. بە تەئکید هەموو خەڵکی کەم دەرامەت و فەقیر و هەژارە لێرە دەبینم، کەسی دەوڵەمەند نابینم لێرانە. بە تەئکید زۆر سپاسیانەکەین، هیوادارم سەرکەوتوو بن. دەزگا خێرخوازیەکانی کۆمەڵ بە هاوکاری خێرخوازان لە هەموو بۆنە و یادەکان هاوکاری خەڵکی هەژار و کەمدەرامەت و یەتیم دەکەن و ئەرچی قورسی سەرشانیان کەم دەکەنەوە. ئازاد ئۆمەراوی تایبەت بە پەیامی ڕۆژ، سۆران.